رزان بۆوەرگرتنی زانیاری زیاتر لەسەر مەترسی زیانەکانی قەیرانی کەمبوونەوەی ئاو هەروەها دابەزینی ئاستی ئاوی بەنداوی دوکان ئێستا بڕیارنامەی نێردراوی کێنێن لە دوکان لەگەڵمانە و زانیاری زیاترمان لەسەر ئەو مەترسیانە داتێ بڕیار سڵاوت دەبێت و ئەم کاتت باش شۆخان سپاس بۆ تۆ سپاس بۆ بینەرانی کێنێن دیارە ئێمە لە سەر بەنداوی ئاوی دوکانین لێرە مەترسیەکان نیە چونکە سەرەتا لەو ناوچانەوە دەستی پێکردووە کە گلدانەوەی ئاوەکە لەلایەن کۆماری ئیسلامی ئێرانەوە تاسیری کلۆتە سەری ئیتر لە ڕۆژانی داهاتوودا وردەوردە دێتە ئێرە و کاردانەوەشی هەیە و مەترسی هەیە و هۆشداریش هەیە لەگەڵ بەڕێز محەممەد بابڵین محەممەد تاهیر جەلال بەڕێبەری بەنداوی دوکان لێرە گفتوگۆ دەکەین کاک محەممەدم کاتت باش سەرەتا بالەوە دەست پێ بکەم سپاس دەکەم مۆقیفی ئاو ئیمڕۆ چۆنە لێرە ئەمڕۆ ئاستی ئاو لە بەنداوی دوکان 1950ە ئێمە لە بەردەم بەرنامەی هاوینەداین و دەریاچەکەمان ئیسا چوارووی لەدا 6 ملیار مەترە سێژە ئاوی تایە کە لەم زستانە بەهۆی بارانوشتۆ گلمە ناوەتەوە بە پێی بەرنامەیەکی تۆکمەی داڕێژراو بۆی و ئیشەکەمان سەرکەوتوو بۆ تاکوویستە خێرای چەند پرسیارێکمی لەسەر ئەم مەترسیانەی گلدانەوەی ئاوەکە لەلایەن کۆماری ئیسلامی ئێرانەوە و کاریگەریەکانی سەرتا با پێی بڵێم ئاستی ئاو وردەوردە بۆ دابەزین و کەمکردنەوە لەگەڵەوەی گلدانەوە و بەردانەوەشتان هەیە ئێوە چۆنە و چەندێکە و کاریگەریەکانی چەند ئەم 80 سانتیمە لە کوێ ڕۆژانە دادەبەزێت بۆ خوارتر کۆماری ئیسلامی ئێران ئەمە ئیشێکی تازە نییە دەمێکە ئەیوێ بەنداو دروستکە لەسەر لقەکانی زەی بچووک و نزیکەی ئەوەی ئێمە ئاگامان لێبێزیە لە چواردە بەنداوی لەسەر لقەکانی ناو ئێران دروست کردووە بەڵام ئەم بەنداوەی لە کۆتاییدا کە دروستی کرد کۆڵەسەی سەردەشت فەرع ڕئیسیەکەیەتی کە دێتە هەرێمی کوردستانەوە سنوورەکە بڕێت توێتە هەرێمی کوردستانەوە یانیەگەرە و ئاو بەنداوە بگرێتەوە بە تەواوەتی ئەتوانێت ئاوی زەی بچووک لە بەنداوی دوکان بگرێتەوە ڕۆژانە ئیستا حالیەن تەسیرەکەی دەرناکەوێت چونکە ئێمە ئاوی خۆمانمان گلاوەتەوە و ئەو واردەی کە بۆ ماهەنا هات بە پێی بەرنامەی هاوینە ڕۆژانە یەک سانتیمەتر دەریاچەکەمان داها بەزێ پێی بەڵام ئەگەر وارداکان ئێران بیگرێتەوە ڕەنگە 4 سانتیمەتر یعنی زووتر دەریاچەکەمان خاڵی بێتەوە ڕۆژانە لەسەر ئاستەکەی جگە لەم مەترسیانەی لەسەر کەمبوونەوەی ئاوەکان هەیە هۆشداریش هەیە لەسەر ئەوی کە ئەم گلدانەوەی ئاوە ئەو ئاوە مەجاریانی کە دەچێتە سەر سەرچاو ئاوەکان مەترسیش لەسەر تەندروستی هاوڵاتیان دروستەکەەوە جگە لە زیانێکی گەورە لەسەر سامانی ماسی بەڵێ ئێران تەوقیتەکەی زۆر بە دەقیقی لای خۆیەوە هەڵبژاردووە چونکە پار لە 26 کە عارفەی جژنی ڕەمەزان بوو پار دەریاچەکەی تەواو بوو ئەبوایە لە مەوسمێکی تەڕا لە بەهارە دەریاچەکەی پڕکردایە بەڵام ئەو هاد ئەو تۆقیتەی هەڵبژار بۆ پڕکردنی ئاوی دەریاچەکەی ماوەیەکی زۆرتری پێچێ چونکە ئاوکەم بوو و ئەو ئاوەی کە ئەو گلیایەوە بۆ هۆی ئەوەی لە دوای بەنداوەکەیەوە کە قەڵات زێەیە هەتاکو ئەگاتە ئەو شوێنانەیە تاکو ئەگاتە سەر لای ڕانیەوە زۆر بە خراپی تەسیری هەبوو گرتنەوەی ئاو تەسیراتێکی گەوری لەسەر بیئە دروست کردووە بۆچی چونکە ئەو ماسیانەی کە لێرە لە مانگی چوارە ئەڕۆن بۆ تەکاسوور بۆ لای ئێرانەوە و لەوێەوە ئەترەکیێن و دواییەنەوە بۆ دەریاچەکە هەمووی بە مردووی مایەوە پار سەتەزارێکی لێ فەوتان ئێستاش هەمان تۆقیتی هەڵبژاردووە بزەبت مانگی 6 کە باران بڕانە کە بەرنامەی هاوینەمان هەیەمە ئاو بەرێینەوە ئەو ئاوی گرتووەتەوە ئێستا لەسەر ئنتەیشی ئاوی خواردنەوەی قەڵات زێ وەکو بەڕێوەبەرایەتی گشتی بەنداوەکە ئاگاداری کردین کە لەگەڵ قایمقامی بەڕێز قەڵاتزیە قسەیان کردووە 80 سانتیمەتر لەسەر ئنتەیشی ئاوەکەیان دابەزیوە تەمان ڕۆژانە زیاتریش دابەزێ وای لێ ئاوی خواردنەوە بۆ قەڵات زێ ناڕوە ئەمە یەک دووهەمینی ئاوکەکەم بۆەوە هەرچی پاشاوی ئەو گوندانە هەیە و قەڵات زیە چێتە سەر ئاوەکە بەڵێ مەجارێکان ئاوەکە وا پیزەکات کە ژینگەی ئاوەکە تێگەیە ئەمان هەمووی تاوانێکە دروسیەکە دێران بۆ مەسەلێ
زۆر سپاس دەکەین بەرزگاک محەممەد تاهیر جەلال، زۆر سپاس دەکەین بەڕێوە بەرنداوی دوکان. دیارە جگەل لەوەی کە زیانی بە سامانی ماسی گەیاندووە لە ڕۆژانی داهاتوودا مەترسیش لەسەر بەنداوی دوکان و لەسەر سەرجەم ناوچەکان دەردەکەوێت، و جگەل لەوەش هۆشداری دەدا لەوەی کە ئاوی ئەو پاشەڕۆی مەجاریانەی کە لە گوند و ناوچەکانی ترەوە دەڕژێتە ناو دەریاچەکەوە، ئەوەش زیانێکی تەندروستی دروست دەکات و مەترسی دروست دەکات. بۆیە لە هەموو ناحیەکەوە گرتنەوەی ئەم ئاوە و گلدانەوەم ئەوە لەلایەن کۆماری ئیسلامی ئێرانەوە تەأسیرات و کاریگەری خراپی لەسەر ژینگە دەبێت و لەسەر سەرچاوە ئاویەکان دەبێت. بەڵێ، بەرنامەیەک نەردراوی کێنێن لە بەنداوی دوکانەوە لەگەڵمان بوویت. سواز بۆ زانارەکانت.